تمت الموافقه. انجمنی نوێنەرانی عراق بۆ زۆرینەی دەنگ هێرشی فڕۆکە جەنگیەکانی تورکیا بۆ سەر شنگال ئیدانە دەکات. مەحموود ڕەزا ئەندامی فراکسیۆنی گۆران لە ئەنجومەنی نوێنەرانی عراق بەکێنێنی ڕاگەیاند لە ئادانیشتنی ئەمڕۆدا هەردوو لیژنەی ئاساییش و بەرگری و پەیوەندیەکانی دەرەوە لەسەر هێرشەکەی تورکیا بۆ سەر شنگال دوو بەیاننامەیان خوێندەوە و تیایدا هێرشی فڕۆکە جەنگیەکانی تورکیان بۆ سەر شنگال ئیدانە کردووە. دواتریش هەردوو بەیاننامەکە دەنگیان لەسەر دراوە بوون بە بڕیاری ئەنجومەنی نوێنەرانی عراق. کۆبوونەوە ڕابردووە هەردوو سەرۆکاتی پەرلەمان لیژنەی ئەمن و دیفاع و لیژنەی پەیوەندیەکانی دەرەوەی ڕاستپار کە بینیان هەبێت تەوسیاتیان هەبێت ئەمڕۆ هەردووچیان بەیانیان خوێنەوە. ئەوەی لیژنەی ئەمن و دیفاع کرا بە ئەستاش کە تەوسیاتی باشی تیا بوو، تەوسیاتەکان بریتی بوو لەوەی کە ئیدانەی کرد بوو، دوایی داوای کرد بوو کە حکوومەت هەوڵدا هینی بە توانای خۆی و پەیوەندیەکانی بەکاروێنێ بۆ کێشانەوەی بۆەوەی جێشی تورکی بکشێتەوە، قەرەبووی ئەو قوربانیەکان بکرێتەوە. سەفیری تورکی بام کرێ و بە ڕسمی احتیجاجی بێرێتێ بە کۆمەڵێ لە مەجلیسی ئەمن شکات بکرێ. باسی ئەمانی کرابوو لە بڕگەیەکی بەیاننامەکەی لیژنەی ئاساییش و بەرگری ئەنجومەنی نوێنەرانی عراق کە دەنگی لەسەردا داوا دەکرێت تورکیا قەرەبووی شەهید و برینداریەکان بکاتەوە. ئیدانەت العدوان التركي بانتهاك السياده العراقيه. جارێکی تر تورکیا دەستدرێژی کردە سەر خاکی عراق کاتێک فڕۆکە جەنگیەکانی تورکیا بۆ دوومانی چەند ناوچەیەکیان کرد لە خاپور و شنگال و مەخمور، قوربانی لێکەوتەوە لە پێشمەرگە و هاوڵاتی مەدەنی. ئێمە لە لیژنەی ئاسایش و بەرگری داوا دەکەین وەک دەستدرێژی بۆ سەر سەروەری خاکی عێراق تەماشای بکرێت و داواش لە حکومەتی تورکیا بکرێت داوای لێبوردن بکات و قەرەبووی شەهید و بریندارەکان بکاتەوە. هاوکات عەبدولعەزیز حەسەن ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق بەکێنێنی ڕاگەیاند بەو بەیاننامەیە دەیانەوێت فشار بخەنە سەر وڵاتانی جوێن بۆ ڕێگری کردن لە دووبارە بوونەوەی ئەو کارانە کە هاوپەیمانی نێودەوڵەتی و نەتەوەیەکگرتوەکان دەتوانن ڕێگری بکەن. دەمانەوێت ڕای گشتی ئاگادارکەین و تەنانەت فشارێکیش بێ لەسەر ڕای گشتی تورکیا و لەسەر ڕای گشتی جیهان و چکە ئەم جۆرە کارانە تەنها بە یان نەتەوەی گرتوەکان ئەکرێ کە ڕێگری بکە لە حکوومەتێک وەکو تورکیا یان بە تەحالفی دەولی ئەکرێ. هاوپەیمانی دەولی کە ئێستا ئاسمانی عێراق بەدەستیەوەیە، ئەو ئەتوانێت بڕیار بدات لەوەی فڕۆکە جەنگیەکانی تورکیا لەسەر ئاسمانی عێراق تەراتێن نەکەن و تاوانی گەورەی وا دووبارە نەکەنەوە. 25 یەم مانگا 26 فڕۆکەی جەنگی تورکیا شنگال و ڕۆژاوای کوردستانیان بردوومان کرد. لە ئەنجامدا ژمارەیەک پێشمەرگە و شەڕڤان و هاوڵاتی شەهید بوون. لە دوای ئەو هێرشەش عێراق وڵاتانی جیهان و ناوچەکە ئیدانەی ئەو کاریان کرد.